گردبوونەوە یاریزان و وەرزشوانانی قەزای دەربەندیخانە. دژی خراپی چیمەن و ڕووناکی یاریگاکەیان گردبوونەوە و داوای دەستبەجێ نۆژەنکردنەوەی یاریگاکەیان دەکەن. گەشەی سەرەکیمان ڕووناکەرەوەی یاریگاکەیە و چیمەنی یاریگاکە. یاریگای شەهید مەحموود ئیمام عەزەز کە یەکێک لە شەهیدەکانی ئەم نیشتیمانەی لە ئێستادا لە ڕاسیا بێ ڕووناکیە بێ چیمەنێکی دەستکردەیە کە لە ماوەی 11 زیاتر لە 11 ساڵە لە 40 زیاتر لە 40 تیپی ملی چخول و چالاکیەکانی تیا ئەنجامەدەن کە بەرەو لە ناوچوونەچێوە یانەی وەرشی دەرمیخان لە سێ ئاستا چالاکیەکانی تیاکە. بەس ئەم یاریگای شەهید مەحموود ئیمام عەزەز مانەیە هەم بۆ تیپە میلیەکان کە ژمارەی نزیکەی 40 تیپی ملیە، ئەم گروپی شاخەوانی مانەیە، ئەم فێرگە مانەیە، یانەی وەرشی دەربەندیخان مانەیە، ئەمانە هەمووی سوودی لێبینێ. بەڵام حکومەت هەرێمی کوردستان و بەرپرسانی ئەم حکومەتە و ئەم شار و ئەوانە ئەم یاریگایان فراموش کردەوە، خەریکە ئەم یاریگایش لە ناوەچێ. یاریگای شەهید مەحموود ئیمام عەزەز لە ساڵی 2014 دروستکراوە. حکومەت نەیتوانیوە تا ئێستا نۆژەنی بکاتەوە. سەرەڕایەوەی چەندین جار ناڕەزایەتیان دەربڕیوە. هەر بۆیە تیمی نەوەی نوێی قەزاکەش بەڵێنیان دا داواکاریەکانیان بەسەروی خۆیان بگێنن. دەسڵات هەموو توێژێکی پشگوێ خستۆ نەکەر گەنج و ئێمە پێشووتر وەکو جوڵانەی نەوەی نوێ داوایان کرد هەرەم گەنجە بە ڕێزانە شوێنی داشتنەکانیان بۆ فراوانکردن و بەڵێنەکەمان بردە سەر و شوێنەکەیشمان بۆ فراوانکردن. ئێستاش داواکاریم گەنجانە گەیەنە سەروی خۆمان، هەر شتێکمان پێ بکرێت و بۆ خزمەتی گەنج و هەموو چین و توێژەکان دڵنیا بە درێغی ناکەین و لە خزمەتیان نابین ئینشاءاڵڵا. سەرباری نەبوونی هیچ یاریگایەکی دیکە لە قەزاکەدا خزمەتگوزاری ئەو یاریگایەش بە گوێرەی پێویست نییە و جگە لە خراپی چیمەنەکەی لە کۆی 64 ڕووناکەرەوە تەنها 13 دانەیان ئیش دەکەن. هونەر فارس ئێ ئێن ئاڕ تی دەربەندیخان.